لەم ساڵانەی دواییدا لە هەرێمی کوردستان و لە سنووری سۆران و باڵەکایەتی چەند ڕێکخراوێکی شاخەوانی دروست بوون، گەشتی شاخڕەوی بۆ لوتکە چیاکانی هەڵگۆرد و باڵەکایەتی بۆ نێو بەفر ئەنجام دەدەن، بەڵام بوونی پاشماوەی مین و تەقەمەنییەکانی جەنگی نێوان عێراق و ئێران لە لوتکە چیاکان مەترسین بۆ سەر گیانی شاخەوانان و لە ئەگەری هەر ڕێگا ونکردنێک دووچاری مەترسی گەورە دەبنەوە، لای خۆشیانەوە شاخەوانان داوا دەکەن دەزگای مین ئەو لوتکە چیایانە پاک بکاتەوە. بەشێکی زۆری ئەو شاخ و شوێنانەی شاخەوانان گەشتی بۆ ئەکەن، بەداخەوە تاکو ئێستا مین و تەقەمەنی هەشت ساڵەی نێوان عێراق و ئێرانی لێ ماون و ئەوانەش مەترسین لەسەر شاخەوانان لەسەر گەشتیاران کە ئەڕۆن ئەو شوێنانە چونکە بەشێکی بەتایبەت لە زستاناندا کە بەفر و بارانێکی زۆرە بارێ بە تایبەتی بەفر ڕێی ڕێی شاخەوانان ون ئەبێ و زۆربەی لەو شاخەوانانە شارەزای ئەو شوێنانە نین ینی لادان لە هەر شوێنێکی بۆ لە ڕێی خۆیان مەترسیە لۆی بکەونە ناو کێڵگە مینەکان ئەوەش بەتایبەتی شاخەوانە بیانیەکان و شاخەوانە ناوخۆییەکان تووشی مەترسیەکی زۆریان ئەکات لەسەر گیانیان، بۆیە داواکارین حکومەتی هەرێمی کوردستان و لایەنی پەیوەندیدار هەوڵی جدی بدا بۆی ئەو مین و تەقەمەنیانەی هەڵبگرێتەوە و لەناویان بات. دەزگای مینیش لە قەزای سۆران داوا لە گروپە شاخەوانییەکان دەکات پێویستە گروپەکانی شاخەوانی هەماهەنگی لەگەڵ ئەواندا بکەن، هەرچەندە ئەوان ناوچەکانیان نیشانەڕێژ کردووە، بەڵام بۆ ئەوەی تووشی مەترسی نەبنەوە پێویستە ڕێنماییەکانی دەزگای مین جێبەجێ بکەن. و بەهۆی ئەوەی کە بەشی هەرە زۆری ناوچە مینڕێژکراوەکانیش کەوتوونەتە سنووری باڵەکایەتی، پێویستە ئەو گروپە شاخەوانیانە زۆر ئاگەداری خۆیان بن، چونکە مەرج نییە ئەو شوێنەی کە ئەوان سەردانی دەکەن مینی تێدابێت، بەڵکو جاری وا هەیە دەوروبەری ئەو شوێنانەش مینی تێدایە، لە کاتی چوونیان لەوانەیە مەترسی لەسەر ژیانیان دروست بێ. پێویستە ئاگاداری خۆیان بن و پابەندی پەیام و ڕێنمایەکانی وشیارکردنەوە بن و لە کاتی بوونی حاڵەتی پێویستیش پێویستە پەیوەندی بە تیمەکانی ئێمەوە بکەن بۆ ئەوەی ئێمە بتوانین هاوکاریان بکەین و بە هانایانەوە بچین. لوتکە و چیا بەرزەکان کە بۆ شاخڕەوی گونجاون و بەفری زۆریان لێدەبارێت، کەوتوونەتە سنووری باڵەکایەتی، هاوکات بوونی پاشماوە جەنگییەکان لەو سنوورە گرفتی بۆ هاوڵاتی و شاخڕەوان دروستکردووە، ساڵانەش چەندین هاوڵاتی بەهۆی پاشماوە جەنگییەکانەوە دەبنە قوربانی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.